سڵاوتان لێبێ ئازیزانی خۆشەویستان، بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی نوێ. ڤیدیۆی ئەم جارەشمان unbox کردنی PlayStation 4 Slim دەبێت. زۆر سپاس بۆ خوا کە توانیمان ئەم PlayStation 4 Slim ێک بکڕین. ئینشاڵڵا لەمەو دوا ڤیدیۆکانیشمان لەسەر ئەم PlayStation 4 ە record ی دەکەین. هەروەها یاریەکانی مۆبایلیش دەکەین، بەڵام هەتا بتوانین یاریەکانی PlayStation یش دەکەین. سەرەتا کارتۆنەکەتان نیشان دەین. بەو شێوەیە کامێرەکە کەمێک بڵندە، بۆیە بڵندیەکە. ئێستاش با لەلایەن خۆمان unbox ی بکەین. بڕین ئێستاش سەرەکەی بکەینەوە، دەبێت کارتۆنەکەی تر دەربکەین. تەبعەن ئەمە پێشتر کراوەتەوە، یعنی 100% یەکەم جار نییە بکرێتەوە کارتۆنە. کاتێک لە دوکانەکە account ێکم دروست کردووە، update ێکیشم کردەوە، بۆیە کردومانەتەوە لێ. وەڵا بخەینەم لاوە، با لای PlayStation ەکە بکەینەوە ئۆتۆمبیلەکەەوە. نەخێرەمە کەلوپەلەکانە دواتر دەیکەینەوە. ئەمەتانێ PlayStation 4 کارتۆنەکەی تر لە ژوورەوە. کامێرەکە جوورە، با لێکەینەوە داینێ. ئەمەش PlayStation 4 ەکەمانەوە تازە بەدەستی بگرین. هەروەک دەیبینن، ئەمەش شوێنی فیشە شتەکانیەتی، شوێنی HD و ئەمەش پێشەوەیەتی. ئێستا با داینین و شتەکانی ترشتان نیشان بدەم. ئەمەش PlayStation ەکە بوو. ئێستاکەش با دەست بکەین ئەمانە بخەینە لایەکەوە، کەلوپەلەکانی دەربێنین. PlayStation 4 ەکەش لەم لاوە بێت، بەر نەبێتەوە. ئەمەش کەلوپەلەکانێتی. بارەیەکی ئەمە wire ی کارەبایەکەیتی کە پێ لە کارەبای دێکیت و کاری پێ دەکەیت. ئەمەش controller ەکەیە، controller شازەکەی PlayStation 4. من دەستکی Xbox خۆشترە، بەڵام PlayStation 4 کێشێکی وای نییە. ئەمەش دەستکەکە، دەستکە شازەکە. باشەکانی تر دەکەین. ئەمەش کەتەلۆک و شتەکانیەتی، دیخینەم لەوە. ئەمەش دیسان کتێبێکی تر ڕێنماییشدا، دیخینەوە لای. چەند ڕێنمایی تێدایە. ئەمەش ئەوزان ڕێنمایی شتی وا لێیە، guide ەکە. بڵێ ئەمەش wire ی HD ەکەیتی، HDMI ەکەی. جارێ نایکەینەوە، پێویستمان بۆی نییە لە ڤیدیۆکە نیشانی بدەین. بە توانای هەیە تاکو 1080 p بخوێنێتەوە، تا 1080 پیکسڵ. ئەمەش headphone ەکەیتی، headphone ەکەی PlayStation 4 کە یەک لە گوێی هەیە. دەتوانین headphone ی مۆبایلیشی بۆ بەکاربێنیت، هیچ کێشەیەکمان نابێت. با لێرە بێت. دوا شت شاحینەی دەستکەکە کە لە PlayStation 4 ەکەیان لە کارەبای دەیخیت و بەخۆی لەسەر PlayStation 4 ەکەی تێبی بێخی باشترە. لە جێی USB ەکەی دێخیت ئەم لایە، ئەم لایەشیان لە دەستکەکەی دێخیت و پێی شەحن دەکەیتەوە. ئەمەش unbox کردنی PlayStation 4 Slim بوو. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ ببێت. لایک و subscribe تان بینەچێت، وەرا ڤیدیۆکە share کەم بۆ هاوڕێیانتان. تا ڤیدیۆکی تر و کاتێکی تر، خواتان.